دوکانەکەی سەرکەوت زۆر گەورەنیە و 29 ساڵە کاری زێڕنگەری دەکات. بەڵام ئەمساڵکو خۆی باسی دەکا و لە زمانی زێڕنگەر و دوکاندارەکانی تریش دەژێڕێتەوە دیاردەی دزیکردن بە تایبەتی لە ناو ژنان زۆر بووە. ئەو باسی ئەو ڕۆژە دەکات کە چۆن ژنێک بە بیانووی زێڕکڕین دەچێتە ناو دوکانەکەی و دزی لێ دەکات. دەڵێ ئەو جۆرە ژنانە بە جلوبەرگی زۆر ئاسایش دێنە ناو بازاڕ و زۆر جار چەند کەسێکن بێکەوە دەڕۆنە ناو دوکانەکان و دزی دەکەن. بەیانی بۆ لە دەبری سەعات 11 بوو، مشتریم لێرە بوو دانیشتبوون، ئەویش لە دەرگا پرسی دووسێ پرسی بازن بە چەند ئەو بە چەند ئەو چەند دەردەستی خۆی هاوێشتە ژوری چۆن لە بنە دانیشت. ئاگام نێ بوو دەستیدای بازنەکەی، وەتی ئەو بە چەند ئەوە من تەخریعەت مەشغولی وان بوو، معامەلم دەکرد، پارەیانم لێ وەرگرت ئیشی زێری. ئەوش هەستا وەتی ئێستا دەمەچکە لەگەڵ داکم دێمەوە. کامبرێمان کردەوە، کامیرەکە دیار بوو کە کوور لەژی فاین دادارێت لە زانیاو جانتای دادەنی بازنەکەی. ئەو فترەی زۆر بە ئیافرەتان خاستن، ئەنگستری دەگۆڕنەوە دەبزنەوە، یعنی مەستن دەری ئەنگست تەماشەکەم، یعنی زیەکەی دەگۆری ئەنگست زێرنی دادەن دەگۆریتن. سەبارەت بەم جۆرە دزیکردنە لەناو بازاڕەکانی هەولێر و تەبێژی پۆلیسی هەولێر ئاشکرای دەکا. ئەم حاڵەتە زۆر بینراوە، بەتایبەتی سکاڵای زۆریش تۆمار کراوە لەلایەن دوکاندارەکان و ئەو خانمانەی دەچن بۆ بازاڕکردن. ئاماژە بەهۆش دەکات هەموو تیمەکانی پۆلیس ڕۆژانە لەناو بازاڕەکانی هەولێر لە ئامادەباشیدان بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم حاڵەتە. داوەش لە هاوڵاتیان و دوکاندارەکان دەکا بەتایبەتی لە کاتی بۆنەکان ئاگاداری ماڵ و سامانی خۆیان بن. چەند حاڵەتی دزی ئەنجام درابوو وە چەند هاوڵاتیە کە داواکاری خۆیان هێنا بە نووسینگەی ڕاستی بۆ نیشتنی تاوان. دواتر ئەو نووسینگەیە لە هەڵمەتێکدا توانی چەند کەسێک دەستگیر بکاتن و هەروەها ئەو دوو بان دەستگیر بکاتن کەوە ئافرەت بوون و هەڵدەستان بە دزیکردن. ئەو جۆرە دزیکردنانە هەیە بەتایبەت لە بڵین لە جەژنا خەڵکیی زۆر سەردانی بازاڕەکان دەکەین و قەلەباڵکێکی زۆری پێوە دیا دەبی لە کاتی ئەو قەلەباڵکێدا ئەو دزیان ئەنجام دەدەن. ڕێژەیەکی زۆر لە برارمە لە پۆلیسی نێشتنی تاوان لە هەموو بەشەکان بە نێو بازاڕە ملیەکان و بازاڕە گەورەکانین و بازاری ناوقەیسەر شاری هەولێردا پەرت بڵاوە کردووە. بەڕێوەبەرایەتی پۆلیسی هەولێر چوار ئافرەتی بە تۆمەتی دزیکردن لە ناو بازاڕەکانی هەولێر دەستگیر کردووە. ئەم ئافرەتانە کە کوردن و لە شارەکانی دیکە هاتوونەتە ناو هەولێر، وەک پۆلیس باسی دەکا سکاڵایان لەسەر بووە، بەڵگەی تەواویان لەبەردەست بووە کە کاریان دزیکردن بووە. یەکێکیشیان پێشتر بە هەمان تاوان دەستگیر کراوە. ئەم ئافرەتانە دوای لێکۆڵینەوە پەراوی تایبەتیان بۆ دەکرێتەوە و دەدرێنە دادگا. هێرۆ مەولودی، کوردستان 24، هەولێر.